هەڵمەتێکی شوردنی شەقامە گشتیەکان و ناو بازاری قەزای دووکان لەگەڵ گشت ئەو شوێنانەی کە قەڵباڵغی هاوڵاتیانی لەسرە دەستمان پێ کردووە. دوای شوردنی شەقامەکان دەست دەکەین بە ڕشتنی نەمام بەو جیازانەی کە ئێستا لە ئێستادا ئامادە کراوە و ئەم هەڵمەتەش بەردەوام ئەبێ. ئەمە یەکەم قۆناغە کە ئەمڕۆ دەستمان پێ کردووە لە پێناو ڕێگریکردن یاخود خۆپارێزی هاوڵاتیان ئەم هەڵمەتەمان دەست پێ کردووە. ڕشاندنیش کاریگەرە ئەگەر ئێستا لە سەر ئەم دار و دیوار لەبەر خەڵکێکی گەشتیاری زۆر ڕوو دەکاتە ناوچەکەمان لەوانەیە ئێمە نازانین چی هەڵگرێکیە لەبەر ئێمە ڤایرۆسێکی شاراوەیە مدەی دەرکەوتنەکەی چواردە ڕۆژ و بەرەوسەرەوەیە نازانین چێ هەڵگرێکی هەڵگرنی لەبەرەوە احتیمالە ئەم جادە و دار و دیوار و دەرگا و لای دوکانەکانەوانە ڤایرۆسی پێوە ئینشاڵڵا شتی واش ناوێت بەڵام ئەمە احتیمالاتە ئێمە هەوڵ دەدەین ئەو ڤایرۆسە کە لەوێش بەجێماوە بۆی ئەم دەرمانەوە لە ناوی بەرین و بیکوژین بۆی خەڵک زیانی بەرنەکەوێت. ڕێڤەبەریا ناحیە هەفکاری لەگەڵ ڕێڤەبەریا ئاسایشە ناحیە باعادرێ و ڕێڤەبەریا ڤینتەریا باعادرێ لەگەڵ ساغلەمیە باعادرێ ڕابوون بهەوایەکە دەرمان ڕەشاندنێ ژ بۆ پاقشکردن و کێمکردنا مەترسیە ڤی ڤایرۆسی الجادەین باعادرێ دەستخۆشیە ڕێڤەبەریا ناحیەتکن و هەمی لایەنێن پەیوەندیدار هیڤیامەش هاوڵاتیە ئەوە ڕێنمایان تەندروستی جێبەجێ بکەن. وەکو ئیرۆکەمە فەردیت و پشتەوانیا خەڵکی خۆ دام و دەستگایت میری و کویرۆکە پشتەوانیەکێ بکەین داپارین و پاقشێکی بدەینەوان جیێت گشتیواندا و ئاریشت کێم ببن. هەڵمەتی ڕشاندنی شارۆچکەی دیانە ئیمڕۆ دەست پێکە لەلایەن دەوائری میریەکانی پەیوەنددار بەو ئیشە بە مەبەستی تاقیمکردنی شوێنە گشتیەکان بۆ ئەوەی کە شەقام و کۆڵانەکان و ئەو هەڵمەتە بەردەوامیش دەبێ بەردەوام دەبێت بۆ پاراستنی گیانی هاوڵاتیانمان. هەڵسان بە ڕشاندنی دژە بەکتریا لە کوچە و کۆڵانەکانی نەحیای دیانان لە گەڕەکی سەر و چاوە مجەمەعی مەسیحیەکان و شەقامە ڕئیسیەکانی ناو بازار لەگەڵ چەندین بەرپرسان و چەندین ئەفسەرانی بنکەکان.